بەناوی خوای بەخشندە و میهرەبان. هەزاران سڵاوات لە دیداری پێغەمبەری خوا سەڵات و سەلامی خوای لەسەر بێت. سڵاو و ڕێزی شارەکەی کەرکوک هەر لە گەورەوە هەتاکوو بیچوک ئەکەم بە دیاری بۆ هەموو مامۆستا و برا بە شەوق و گەش بن هەروەکو چرا. زۆر خۆم بە خۆشحاڵ ئەزانم کە لە خزمەت ئەم هەموو دەم و چاوە پاک و جوانەیا ئەمڕۆ لە وڵاتی گەرمیانی بریندار، لە وڵاتی گەرمیانی وڵاتی خەمەکان و ئازار و ئەنفال، لە مەملەکەتی پڕ هەواری گریانی دایکە جەرگسوتاوەکانەوە سڵاو و خۆشەویستی ئەنێرم بۆ ئەو فرمێسکانەی کە ڕوومەتی هەموو دایکە جەرگ بە ئازارەکانی ئەم مەملەکەتەی ئاوەدان کردۆتەوە. دەستی هەموو ئەو باوکە پیرانە ماچەکەم کە ئازاری پشکانی ڕۆڵەکانیان هەردەم بە چاوەڕوانی لە گەڕاندنەوەدا بەسەر ئەبەن. چاوی هەموو ئەو گەنجانە ماچەکەم کەوا هەنگاو بە هەنگاو لە خزمەتی ئەم زانا و مامۆستایانەیا بەرەو مزگەوت دێن، ئەبمە قوربانی ئەو ڕۆڵە چاوگەشانەیش کەوا هەر لەیسەوە چۆکی قوتابێتی لە بەردەم مامۆستاکانیانا دائەدەن بۆ ئەوەی کە هەوارگەی ئەم وڵاتە بۆ پاشەڕۆژ ئاوەدان کەنەوە. یەک کەلیمەیەکی دوو دەقەیی لە خزمەتانا و چوار دێری شیعری بیچکۆلە وەکوو خۆم ئەکەمە دیاری بۆ ئێوەی ئازیز و خۆشەویست، هەرچەندێ لە شانی خۆشەویستی و بەڕێزی ئێوەیا نییە. ئەوەنە فێر بووین کە قورئان، خوای گەورە پاداشتی جەنابی مامۆستایان باتەوە کە باسیان کرد قورئان چی لێ کردین؟ قورئان ئەزانن فێری چی کردین؟ خۆ قورئان خۆراکێک نەبوو بیخۆین، خۆ قورئان پارەیەک نەبوو دەوڵەمەندمان کا، خۆ قورئان قەسرێک نەبوو ئاوەدانمان کاتەوە. ئەزانن قورئان فێری چی کردین؟ قورئان فێری کردین خاوەنی ڕێز بین، دەستی مامە ئەختیارەکان ماچ کەین. قورئان فێری کردین مناڵە چاوگەشەکان پەروەردە کەین بۆ ئەوەی فێری درۆ نەبن. قورئان فێری کردین دەستی گەنجەکان بگرین بۆ ئەوەی خزمەت بکەن. قورئان فێری کردین ڕاستگۆ بین لەگەڵ خاک و ئاو و میللەتەکەمانا. قورئان فێری کردین بەرد لەسەر ڕێگاکان لابەین. قورئان فێری کردین خەمی خەمبارەکان بڕەوێنینەوە. قورئان فێری کردین ببینە دەسەسڕێک بۆ سڕینی فرمێسکی دایکە جەرگسوتاوەکان. قورئان فێری کردین ماڵە هەژارەکان ئاوەدان کەینەوە، دەست بێنین بەسەر مناڵە بێ باوکەکانی ئەم وڵاتەیا کە بێ باوکایەتی لەم وڵاتەی ئێمەیا وەکو گڵاکانی پاییز بەسەر ماڵەکانمانا ئەبارێن و ماڵێک نییە لەم مەملەکەتی بەهارستانەی گەرمیانا مناڵێکی بێ نازی بێ دایک و باوکی تیا نەبێت و فرمێسک و ئاهی ڕۆژانەی نەبێتە دیاری و میوانی نەبێ. ئاه قورئان فێری ئەمانەی کردین ئازیزەکانم بۆیە هەر کاتێک دەستمان بەم قورئانەوە بێ وەکو جەنابی مامۆستا وتی هەموومان ئەبینە خزمەتکاری یەکتری هەموومان ئەبینە قوربانی یەکتری ئەها تەنها قورئانە ئەتوانێ بمانکاتە هاوڕێی خەمەکان. ئەها قورئانە ئەتوانێت ئازاری ئەو پێسووانەمان بیر بخاتەوە کە لەناو دووکەڵ و لەناو ماڵوێرانی و لەناو زایەڵە و گریانی مەملەکەتی بەشێک لە گەرمانەکەمانا هات. ئەها قورئان فێری کردین ئێستەش لەناو مێشکمانا زایەڵەی ئەو مناڵە بێ شیر و بێ نان و ئاوانەی شەوەگاری ڕێگاگانی چەمی داودە و دووز کە تێتەوە بۆ گەرمیان و کەلار و کفری بێتە ناو زهنمانەوە بمانکاتە گریان. ئەها. ئەها قورئان فێری ئەوەی کردین هاوخەم بین هاوژیان بین دەستبار بین ئەگەر ئەم قورئانە خەمەکانمان نەڕێنێتەوە کێ چی دەسەڵاتێ چی هێزێ چی توانایەک بۆیە داوای لێبوردن لە خزمەتی مامۆستایان دەکەم گەردنم ئازاد کەن چونکە خۆم بەشێکم لەو ئازارانە نازانم بە چی زمانێکی ئازار بێمە خزمەتتان قورئانە شیرینەکەم. ئەی قورئانە شیرینەکەم دەستور و یاسای دینەکەم ڕوناکی هەردوو دونیام دەرمانی دەردو برینەکەم کەلامی خوای میهرەبانی خەڵاتی پێغەمبەرەکەم بەهاری دڵی ئیمانداران چرای ڕێگای سەفەرەکەم لە وەستانی ڕۆژی حەشردا تۆ بۆ خۆت شەفاعەتکاری بۆ دڵی شەکەتی ئوممەت نمەی بارانی بەهاری. ئەمڕۆ خەرکی گەرمیانەکەم جەستە و دڵی بریندارە، بەشێک لە جەستەی ئوممەت خەڵتانی خەتای خەتاکارە. لە سایەی سێبەرەکەتدا خەڵکیان زۆر چەوسانەوە. مۆم و چرای زۆر کەسیان بە زوڵم کوژانەوە، بەڵام هەڵگرانی تۆ دەبێ خاوەن هیمەتی جوان بن، دەبێ ئاوەدانی نێو ماڵە هەژارەکان بن. بانگخوازت گەر مەیدانی وەکو بەرد ڕەق بێ، موعجیزەی پێغەمبەرە دەبێت وەکو مانگ دوولەت و شەق بێ. ئەی قورئانەکەم تۆ دەستەسڕی فرمێسکی چاوانی، تۆ خەندەی لێوی هەموو نازدارەکانی. لەم هەوارە پڕ گریان و فرمێسک بارانەدا، لەم مەملەکەتی کوردەواری و خاوان داستانەدا، تۆ ئەلف و بێی دەستی مناڵانی لادێکان بووی، بۆ جەستەی بێ گیان و مردوو هەناسە و ژیان بووی. قورئانەکەم، قورئانەکەم فێرت کردم من پەیامی ڕێز بم، لە بەرامبەر نادادیدا خاوەن فەرمان و هێز بم. من کەوتبووم، دەستت گردم، بۆ خزمەت هەڵمت سانەوە. ڕێبوارە ماندووبووەکانی ڕێگاکەت لە سایەتدا حەسانەوە، ئاسۆی ئەم هەوارە بە نوورێکی نەجات بووی بۆ گەردنی خوێندەرەوانت بە ڕاستی مەدالیا و خەڵات بووی، بە ڕاستی مەدالیا و خەڵات بووی. السلام علیکم و رحمە اللە و برکاته. دەستان خۆش بێ زۆر.